دەستان خۆش بێ سپاس بۆ ئێوە ماندوونە بن خۆشەویستانی لەر شوێنەکە سڵاتان لێ بێوبانیتان باش بێت بەختەوەرین ئەم ڕۆژ دەرفەتیەوە هەبوو لە پرۆگرامی ڕۆژێکی نوێ میوانی ماڵەکانی ئێوەی ئازیز بین ومێزمانە هەموو لایەکتان ئەمڕۆ دەستپێکی ڕۆژێکی زۆر باش بێت بۆتان ئەمڕۆتان پراپڕ بێت لە وزە و چالاکی زۆر باش ئەگەر دەرفەتیشتان هەبێ لەگەڵ ئەوانەیە بتوان بینەری کۆی بەرگۆ بابەتەکانی ئەمڕۆی ڕۆژێکی نوێ بن ئەمڕۆ من لەگەڵ تاوی هاوکارانم لە پشتی کامێرە و کۆنترۆڵ هاوکاری سەرەکیم سەرکۆش کۆی بەرگۆ بابەتەکانی ئەمڕۆی ڕۆژێکی نوێتان پێشکەشەکەین سەرکۆ گیان سڵاو لێ بێ سڵاو لە تۆش لانە بەیانی باش بەیانی تۆ باش تۆ باشی من زۆر باشم بەیوای باشی باش بوونێ خۆشەویستانی ما گەرمترین سڵاوتان لێ بێ و بەیانیتان باش خۆشحاڵین لەم بەیانیەش لە پرۆگرامی ڕۆژێکی نوێ پێتان ئەگەینەوە ئەم بەیانیە بە پارچەی میوزیکی زۆر بەچێژ و پارچەی میوزیکی زۆر جوان کە لەگەڵ دوو ژەنیاری زۆر ئازیز و خۆشەویست کاکە ژەنیار و کاکە وەلید بەیانیتان باش سڵاو لێوەش بفەرمون ئەگەرێن و بەرامبەرمان لەگەڵ ئێوە بۆی تۆزە گفتوگۆش بکەین کە ئەمڕۆ لەسەر یەکێ لە هونەرمەندەکان قسەکەین فەرمون خۆشەویستان بە هیوای ئەوەی کە هەموو لایەکتان تەندروستیەکی باشتان هەبێ چالاکانە لەگەڵ کارەکانی ڕۆژانەی خۆتانە بەردەوام بن و هەمیشە بتوانن بە شێوازێکی باش دەستپێکێکی ڕۆژێکی باشتان هەبێ و بتوانن بە ڕوویەکی خۆشەوە بە یەکتر بڵێین بەیانیتان باش ئەمە وا کات کە تۆ ڕۆژەکەت ئاسوودەتر بێ و جوانتر بێت و ئەو کەسەی بەرامبەریشت زیاتر دڵخۆش بکەیت ئەمڕۆ بنەڵێم بەیانیتان باش کاکە وەلید با کەمە قسە لەسەر ئەو پارچە میوزیکی دەستپێکی پرۆگرام بکەین پێمان بڵێ میوزیکی هەبوو هەروە ئەمڕۆ شتانە لەسەر چ هونەرمەندێک زانیاری بە ئێمە و بە بینەرانیش بەخشن سەرەتا بەیانیتان باش ئومێدوارم ئەمڕۆ ڕۆژێکی جوان و ئارام بێ بۆ سەرجەم بینەرانی ئازیزمان ڕاستێکی ئەو پارچە موزیکە یاخود ئەو گۆرانی کەڵمامژارد و خۆت ئاماژە پێکرد لەوانەیە زۆربەی زۆری ئەوانی کە لێرە شنوانی لە دەرەوەشن ئاگیان لێبێکە و ئاوازە هیچ کێبێ هی هونەرمەندی کۆچ کرد و شەماڵ جەلال ساحیب هیچێکە لە ئەستێرە دیارەکانی نێو هونەری ئاواز بێژی کوردیدا ئەمڕۆ ڕاستێکی ئێمە ئەو هونەرمەندەمان هەڵبژاردەوە بۆی تۆزە گفتوگۆی لەسرا بکەین بۆی پێناسەیەکی بکەین و بزانین کە شەماڵ ساحیب لە کوێوە دەستی پێکردووە چۆن دەستی پێکردووە چی کردووە چی نەکردووە شەماڵ جەلال ساحیب لە دایک بووی 1931 لە شاری سلێمانی کەسێکی زۆر بەهرەمەند دەبێت لە تەمەنی مناڵیەوە کاتێکە بێگومان باوکی بەپێی ئەو دەسەڵاتی کە هەی بۆ بنم نەقای مەقام بوو زۆر گەڕاوە و گەشتی زۆری کردووە بەشێکی ئەوەی کە وریایی شەماڵ ساحیب ئەوە بووە کە لەگەڵ باوکی گەشتی زۆری کردووە لە ناوچەکانی زۆربەی زۆری ناوچەکانی کوردستانە ژیانی کردووە ئەمە جوای کردووە کە خەڵکی جۆرا و جۆر و ڕەنگی جۆرا و جۆر و مەقامی جۆرا و جۆر و ئاوازی جۆرا و جۆر بچە پێ بەگوێیە بەڵام هەمیشە خۆی ئاواتی ئەوەی هەبووە کە ئەکادیمی موزیک بخوێنێت و ببێ بەدەنگ بێش شەماڵ ساحیب لە تەمەنی ئەوەی کە ماڵین خوێندنگەی سەرەتایی کە تەواوکات ڕووەکاتە شاری بەغا لە کۆلێژی مەلەکی وەرە گیرێ ئەو کاتەکە سەر بە هێزی بەریتانی ئەبێت یەکەمەکانی ئەو کاتی سنووری عێراق وەرەگرن ئەمیش وەکو فێرخوازێکی بەهرەمەند و فێرخوازێکی یەکەمەکان با بڵین وەرە گیرێت زۆر کەسێکی لێ هاتووە بێ زۆر کەسێکی زیرەکە بێت پاشان دوایەوە ئەچێتە بەشی ناوەندی و دوایی ئەچێتە پەیمانگەی هونەرە جوانەکانی بەغدا و لێ دوایەوەی کە تەخەرروجەکە ئەچێ بۆ کۆلێژی ئاداب لە زانکۆی بەغا پاشان دوایەوەی تەخەرروجەکە ئەیکەن بە مامۆستا لە قوتابخانەی ئەعزەمیە ناوچیەکە ئەکەوێتە سونە نشینە ئەکەوێتە ڕۆژ ئاوای شاری بەغداوە ڕێک لە سەنتەرە بەڵام لە ڕۆژ ئاوای شاری بەغدا لەوێ ماوەیەک مامۆستا ئەبێ پاشان لەبەروی کە ئاستی باشە بێ لە دەنگ بێژی و لە ژەنینی عودا لە پەیمانگەی هونەرە جوانەکانی بەغا وەرەگیرێت وەکو مامۆستایەک مێژووی موزیک و ڕۆشنبیری بەڵین ئامۆژگاری موزیکی ئەکات زۆر باشە کاکە ژەنیار گیان تۆش بەخێر سەر چاوان زۆر جار لەگەڵ گفتوگۆکانی کاکە وەلیە زۆر جار تەداخولێکەکە بۆی بەلایانی حەزم کرد باسی ئەو بکەین پەیمانگای هونەرە جوانەکان کە کاکە وەلی باسی
زور جارالی پیمانگا شتکت پی بخشید که تو بتوانی لگل هنرکی خود و لگل جنگه کتا زیادتر تکالی یک تریب که تو آویت بید زور هنرمنده که ما لگل کاغولی باس من کردوا که همیشه لناو پیمانگه علین 20 کسی لپوله که بلام دواتر 3 کس امینه تو راست ام 3 کسا ام هنره للای خویانو جنگه که وین لیکا که پری پیبن یا خو اما با ماویی و لگل خویا پرورده بوا پرسیارەکە و زۆر زۆر جوان بوو لەو بارەیەوە ڕاستە بۆ من زۆر کاکە لە پۆلی کاکە 15 بۆ 20 کەسی تێدا بۆ یا بڵێن وەرگیراوە و زۆر کامنیش پرسیار من لەو یعنی لەخۆم کردووە ئاخۆ بۆ نەبۆچی لەو 15 کەسە یا 22 کەسە یا بڵێن لەو کەسە زۆریا چەند کەسێک ئەمێنێتەوە وە شتێکی نۆرماڵ و نەک لە پەیماگا بگرێت لە زانکۆ بگرێت لە شوێنە کۆنزەرڤاتۆرەکان بەڵام چۆنڵی شوێن ئەکادیمیە جیهانیەکانیشە ئەو شتە هەیە یعنی لەو کەسە هەرە باشانە ئەبێ باشتریش هەبێ باشترینەکانیشە من تا بۆ منە کاری باشتر بکەن و ئەمە پێویستە بە ئەتمۆسفیری ناخی خۆیانەوە یعنی چۆنڵی ئەو بیرکردنەوە و ئەو خۆشەویستی و عاشقی شتی بۆ کە بۆ کارەکەیان هەیە و بەڵێ ئەو قوڵبوونەوەی خۆیان چونکە زۆر هەیە لەوانەیە وەکو ئەو بیر نەکاتەوە هەموو کەسێکیش ڕەنگێکی تایبەتی خۆی هەیە یعنی ناکرێ من هەموو کەس بۆ منە وەکو کەسێک بیرکاتەوە یا بۆ منە وەکو من بیرکاتەوە یا من وەکو کەسێکی کە بیرکەمەوە و لەوانەیە بۆ منە ئەمە شتێکی کە دروستکە یا بۆ منە ئێستا لە پێماگە منە جوانەکان جگە لەوەی کە دوو بەشمانێ بۆ منە بەشی ڕۆژەڵات بۆ منە بەشی موزیکی ڕۆژەڵاتی وە کلاسیک بێ بەشێکی کە بۆ منە زیاتر جەختیان لە کلاسیک کردوێتەوە لەوانەیە زۆر ئەو بابەتە هین نەبن یعنی زۆر ئەو بابەتە بەبایخەوە نەبێ بەڵێ و کەم کەسێ بۆ منە ئەو ئاشنایەتیا بڵێن ئەو حەزی هەبێ بۆ میوزیکی کلاسیک هەم بۆ لەوانەیە لە 15 کەس بۆ 20 کەس 3 کەس 5 کەس هەبێ بمێننەوە زۆر باشە کاک وەلید بە کەمە قسە لەسەرە بکەین زۆر کات کاتێ بۆ نمونە ژیانی هەندێک لە هونەرمەندەکان بخەین تۆ بە تایبەتیش باز لە شەماڵ سایی بکەین ئەو سەرچاوانی کە لەسەر ژیانی ئەم هەیە زۆر باز لەواکەن کە شەماڵ سایی بە پێشەنگی نوێکردنەوەی گۆرانی و هونەری کوردی دائەنێ ئەمە بۆچی؟ نەک هەر شەماڵ سایب بگرە محەممەد ئیمام لێ حەسەنی زیرەک علی مەردان شەماڵ سایب بەڵە زیاتر چەختی لەسەر کراوە هۆکارەکە چی بۆ بۆنونە لە تەمەنێکی با بڵین 14-15 ساڵیەوە زۆر عاشقی گەورە هونەرمەندی میسری فەریدە ترەش هۆکارەکەی ئەو بۆ کە فەریدە ترەش هەم ژەنیارێکی زۆر بەتوانە ئەبێت لە ئەمریکادا تەنانەت پارچە موزیکی هەیە کە خۆی دایناوە فەریدە ترەش باشە ئەمانە ژەنیار ئاماژی بووە کرد کە لە خوێندنگاکانە ئەکرێ بە دوو بەشە بەتایبەتی لە پەیمانگایە ئەکرێ بە موزیکی ڕۆژهەڵاتی و موزیکی ڕۆژاوایی بەداخەوە لە کوردستانە هەتاکۆ ئێستا ئەو بوارە بەتەواوەتی جێبەجێ نەکراتەوە پەیمانگاکان جیابنەوە لە شاری بەغا پەیمانگایەکی بە ناوی دیراساتی نەغەمی واتە خوێندنی موزیکی ڕۆژهەڵاتیەکان ئامێر ڕۆژهەڵاتیەکان بە هیچ جۆرێک موزیکی ڕۆژاوایی تیان ناخوێنرێتەوە باشە ئەلێوێ زانستیانە ئامێرەکان نەخوێنیت زانستیانە مەقامەکان نەخوێنیت زانستیانە هونەرمەندەکان ناسیت ئەوانی کە ئاوازە خوێنن فەریدە ترەش یەکێک بوو لە بلیمەتەکان لە ئامێری ئەودا لەگەڵ ئەوەشە زۆر بلیمەت بوو لە دەنگبێژیە توانایەکی زۆر باشی هەبوو زانستیانە هەمووی زانیوە شەماڵ سایب زۆر حەزی کردووە لاسایی فەریدە ترەش بکاتەوە تەنانەت هەوڵی ئەویاوە کە بۆ نمونە لە ژەنینە لە شێوازی وەستانە لە شێوازی دەنگە بۆچی هەموو ئامانجەکەی ئەوە بووە کە بتوانێت ئاستی هونەر پێش بێت لەگەڵ ئەوەشە خودی خۆی حەزی بەوە کردووە لە چینی ئەرستۆکراتی بێت لەبەروی کە باوکی زۆر گەڕاوە لەگەڵ باوکی هەر خۆشی یەکێک بۆ لەو گەنجانەی کە هەمیشە وتوانە جلوبەرجێکی جوان بۆنێکی خۆش هەمیشە توانیوێتی بە شێوەیەکی جیاوازتر لەناو کۆمەڵگایە دەرکەوێت وەلید زۆر جار کە باسی ئەم کۆمەڵە هونەرمەندانە کەین بەتایبەتی کە ئارشیفێکی جوانیان بووە میوزیکی کوردی بەجێهێشتووە زۆریان ئەو کاتە ئەم پێشکەوتنی تەکنەلۆژیایە نەبووە ئێزگەکان کەمتر بووە هەموویان سەردانی بەختایان کردووە بۆ ڕیکۆردکردنی کۆمەڵێک گۆرانی بەو ئەستەمەی کە بۆی ڕۆشتوون ئەمان شەماڵ سایب چۆن توانیوێتی کۆمەڵێک بەرهەم لەوێ تۆمار بکا یاخوو پەیوەندی بەستنی لەگەڵ هونەرمەند و میوزیشنەکانی ئەوەیە چۆن بووە شاری بەغا لە لەو سەردەمەیە با بڵین نەک تەنانەت ئەوشمان باس کرد بۆ شەماڵ سایب لەبەروی شارێکی ڕۆشنبیری بووە خەڵک وڵاتان لە دەرەوەی سنووری عێراقەوە ڕوویان تێئاکرد بۆچی لەبەروی پایتەختێکی زۆر بەناوبانگ بوو بە ئێستاشەوە بۆ فستیڤاڵی شانۆ ئەوانە و بە
ارکسترای سیمفونی عراقی دیایه لزارو 1954 و کدام مزرعه و چیکه کانو روسیه کان دیان مزرعه که بهیسترین ارکسترا بوله روشلاتینا و راستا با چی لیوی لبروی لسردمی اوانا باشترین استودیو خلکانی چی یک زار زور لدروی ولاته و رویان لشاری بغا کد بیا گومان استلس نوری عراقا ارامترین شون ریمی کردستانه باشوری کردستانه پیشکوتن لگل اوشا تکنالوژیا هموی لم شاریا هیا سلیمانی بله ولیر بله دوغ بیه. اما انا بونم لیل کردستانه بدی اکرید. بوی خلق زیاتر رو کاتا هرمی کردستانه و بوچی دبروی ام همو اپشنه هی، ام همو هاوکاریه هی، ام همو ریگه یا خود هیلا یاریده دره هی بوی بتوانن کارکانی انجا بجیب کن. شما صاحب که رو شاری بغداد که لبرچن هاوکاری یک لبروی که خوندنگا لیوی زور است برزه بید. دو لبروی باشترین موزیسیانانی بابلین سنوری رجالاتی ناوراست لبی ابن لبغا ابن پاشان درفتی کار کردن زیادتر ابد. و ایا توزه بابتی نتوایتی زمان کاریگری هوا اگر با نتوی عرب بونم نه آواز بیشی که عربی دبر همی هم بکرده با کردی کتاب بر همی که نکرد قیر سپیه بو باشه ولم حولی خوی هم نه بونم نه همان او بهر جوانه هم بینی و او اصل جوانه هم بینی و لهنری موزیکا و یه همیشه لخونی اوی ابو نکه کارکانیان لو استه ابد که کسی ریان کردو از سمفونی عراقی و آواز بیجانی عرب و بونم نه ترک و فارس و اما نه کرویتی اکن و استه برزه کاریان بو اکری اما نش حزو خودی این هبو ویستو یعنی بونم نه لو استه کارکانیان کارکانی خویان لو استه بینی و بگره با ایمی موزیسیان نبی لوان کم ترسی ریان کن دبروی کارکانیان زور زور لو استه برسر بو بلام زور با بایخوا کاریان بو نکره ها بداخوا ام بابتا بومنا و روجانم ده هنرمندکان بومنا دو جور من هی که بومنا خلقی ناوچه کنی ها دفره کنو بلان لولاتی که بومنا گری من بغداد بیا تهران بیا اخوینن بلان زورینه خوان نازنامی خوان نادر کن و کچون اللیاله خلقی اوش ناوچه هم بلان اوان جوانکان لوی ابوا چون اللی که خوانیوان هاتون تو کردستان خزمتیان کردوا و یکی که لور رنگانی که براستی نک ماموستا شماستایی بگره زورینی او هنرمندو ما مصا بلیمتانی که بومن استد جیدستیان دیاره به همه شوایان کردو با یا جیدست باشیه یعنی که بتوانین ام بابتا باس که اینجو که زور هی بومن زور یعنی نک اولا موزیکی رجاوایش هم بابتا ها بومن خلقی ولاتی اوکرانیا بو گریما چوتا المانیا خیونیو تیو پیو تری اوکرانی المانی لما که تا جایوان خوشی با المانیا خیونه الان من تنها نسنم موه بلام اوان سود من لسه کربونی خواهن و لسه خزمتی ولاتی خومن و هنری خومن یکی لوانی که بونم نشما صاحب که جی اماجه اما قصیل سرابقین که زور حزی بخیندن بوا تنانت که دوائی که سرطای طاقا که اتیه بوا کولیجی ملکی ملک فیصل و دوائی اتیه بوا پیما گاین و جانکن پاشن کولیجی اداب و پاشن حولیه ل 1963 رول امریکا که بوی مستر خندنی برانامی بالا بدست بینه ل اداب پاشان یه تو آبیت ما مصای زانکو لزانکو استیمانی و دعای اسیت و هولیر. هنی اما امی شکل خونه کنی بود که بر وان امی کی باشی هبید بتوانی خدمتی بکار کردستان. بیگمان امو او بر همانش بیگمان اون دولمان دیپیو دیاره کاملا شاکاری زور جوان که همیشه بازین دویتی من تو همیشهش پرسیاری اکرا لنا اون دکات میکن ام بر همه تاچن من تو ام بر همش تاچن نه من تو اوش اول سال منه که او نرمنده کنانا همیشه بر همه کنی انسیدون. دستان خوش بید.